خولی پێنجەمی پەرلەمانی کوردستان بە سوند خواردنی پەرلەمانتاران دەست بەکار بوو، بەڵامبێ هەڵبژاردننی دەستی سەرۆکایەتی. بە گوێری زانیریەکانی کوردستان 24 دەستی سەرۆکاتی پەرلەمان و چێنەتی پێک هاتیی حکوومەت ماوەتەوە بۆ ڕێکوتنی لاەنەسیسیەکان. بەڵام دیار نییە بە یەک پاکێژ جەگلا دەکرێنەوەیان بەجیا. تەوژ یەکێتیش دەرباری کابینی نوێمی حکوومتی هەرم دەڵێت بۆ داننوستان نەمەرجمان هەیە و نەمەەرجیش لە کەس قبول دەکەین. گفتوغه الهن من له سیاستګا پاکی جو پروژو دا واخاري مرجو هیڅ مرجمانیا هیڅ پکیج منیا نه مرج لکه قبول ده کنه پکیج لکه قبول ده دا د نشین د معنی پکو پکو لګر لا نشتریش اگر هبه حکومت رانی له مراتب کین چی به شبو حکومت رانی چا هلیګ لراب دکراو تکرار نه کین او مهمه پارتی باچلو 5 کورسی و جیاوازییەکی زۆر لە پێش لاەنەکانی ترا بۆ ئەم چوار ساڵی داهاتوو دەیەوێت جونگە هەستارەکانی حکوومڕانی لە دەستی خۆی دابێت. بۆیە ەکلایکردنەوەی پۆستەکان ماوەتەوە لە سەررمێزی گفتوگۆ لە نێوان پارتی و لایە بەشداربووەکانی حکوومەت ڕێککەوتنی لەسەر بکرێت. اگر ورډه کاری زیاتر کړي هر دوله یعنی هر سيلا بلين ګوران او یکه تی امینه تو سر اجندا کا برنامه کا شو نه پي مو اگر به یک به یک پكيج به خدمت خلک کورسانه کا کاټه کم تر کاټو تا زه حکومت تشکیل به له حکومت شی به امي کال رشتکان تصريف اعماله <سؤال> کا مشنه حکومت جيتا حکومت جي تازه به اجنده يک تازه او باغشتره به خلک کورسانه بو حالتي کابیی ڕابردوودا پارتی پۆی سەرۆکی حکوومەتتی وەرگرت و یەکەتی جێگری سەرۆکی حکوومەت و گۆڕانیش سەرۆکی پەرلەمان. بەڵام هەڵبژرددننی سینۆ زۆرێک لە هاوکێشەکانی گۆڕی و بە گەری زانێرەکانی کوردستان 24وار لاەگەری بەشداریکردنیدا بە زووتنەوەی گۆڕان داوای پۆستی جێگری سەرۆکی حکوومەت دەکات لە کاتێکدا کە و پۆستا پێشببینی دەکرێت هەمان داواکاری یەکێتی نیشتیمانی بێت ئەگەر ننا ئەوای یەکێتی سەرۆکی پەرلەمان وەردەگرێت. هاوژین جمال کوردستان 24 سلیمانی